بسم الله الرحمن الرحیم. ئەورۆ یەکی بەفرانباری ساڵی 1379 هەتاویە و تەمەنم لەسەر 75ە و بڕێکیش بەولاوەتر. نەخۆش و کەلاک و جێگرتووی گوێتوندوورانم و دەمەوێ پێش ئەوەی مەرگ لێم بنەوێ و باڵم ببەستێ و لە دارەمەیتم هەڵبەستێ و بە دەستی زبری سۆفی ڕیشن بشۆرێم و لەشم لە جاو بدرون و بەرەو وڵاتی جاو لە بەران و گۆڕی لە خەم بێخەبەران و دوور خرێم. دەمەوێ ئەو شریتە بکەم بە دیاری پاش مردنم. جا ئەوە من و ئەوە کۆشێک فرمێسکی تەڕ، ئەوە خۆم و بارێک خەم و هەناسەی گەڕاوی، ئەوە من و ماڵاوایی لە خۆم، لە کەسم، لە دۆستانم، لە نیشتمان، لە کێو و تەلان و تەرت و زەرد و بەردم، ماڵاوایی لە هەموو بازبازێن و خۆشیەک. لە تەقەی زەنگ و لە تەقەی زەنگ و شمشاڵی شوان و قریوەی لێری بۆ هەمیشە ماڵاوایی. دەپرسی لێم برا کۆن و کەلاک و کۆڵەوارێکم لە بن سەرباری پیریدا نەخۆش و لەش بەبارێکم. تەمەن جەرگی بڕیوم لێی دڕیوم دەفتەری ژیری بەرەو بیروونی خەمباری خەریکی بارەبارێکم گەروو تەنگ و پشوو تەنگ و بەهاری لێ ونە ئەمرم بە دڵ ئاتاج و موحتاجی بزەی ماچی بەهارێکم تەمەن گەستوومی چاوم یەک بە دوو دێنێ بەرەو پیرم لە خوێنی دڵ پڕە کاسەی هەموو شام و نەهارێکم هەموو دەردی بەدەمدا کردووم دەردی تەمەنداری لەوەش بەولاوەتر شین و جغاری کۆنەیارێکم بەرەو گۆڕ و سەرەوشۆڕم لە یارانم خواحافیز ئەوەم یارە کە ڕابگرێ نەواری شوێنەوارێکم خوا زێدم بەبێ شیعری تەڕ و ڕاوچی نەبێ تاکو وەسەر بەردێ نەمامی بەردەڵان و دەم حەشارێکم وەسەر بەردێ نەمامی بەردەڵان و دەم حەشارێکم. با کەموکێکیش بە گوێگرانی نەناسیاگ خۆم بناسێنم، بێژم ناوم کەریمە و کۆرپەی کورد و کوڕی کورد و کوڕی کوردی خوالێخۆشبوو و مامۆستا مەلا حەسەنی سەیادی ناودار و بەناوبانگم. لە بنەماڵەی عەزیزی خاڵندم. خەڵکی ناوچەی گەورکی موکریم، لەدایکبووی گوندی سڵامەت و خڕەکە و پێکگرتووی گوندی ساردەکۆسانم. ساردەکۆسان یەکەی ساردەکۆسان یەکەم بێشکەی بێشک و مەدرەسەی هەرەسی هەست و ڕێبەری ڕاپەڕین و پەناگای شوێنەونکە و سەنگەری گەرموگوڕی ڕۆژانی بە گوڕی من بووە. لێم گەڕێ لێم گەڕێ لالە بە کورتی بێژم دوورە ئەو جێگە بە بێجێ گێژم. لێم گەڕێ لالە بە کورتی بێژم دوورە ئەو دێیە بە بێ دێ گێژم کوڕی ئامێزی بە باوی ئەو بووم دوورە ئەو تووشی خەیاڵ و خەو بووم هەر لەوێ پێگر و پێگرتوو بووم هەر لەوێ ئۆگری ڕەنگ و ڕوو بووم هەر لەوێ دڵ دڵی پێ ناساندم هەر لەوێ. کوڵ دڵی پێ تاساندم. هەر لەوێ کیژێ بە نازی چاوان جێ بە جێ گیان و لەشی هەڵتاواند. هەر لەوێ دەست و چەکی خۆم ناسی، هەر لەوێ بوومە دژی ناخاسی. هەر لەوێ چینی بوێژانم دی، هەر لەوێ چینی بوێژم دیتن، هەر لەوێ میر و دلێرم دیتن، هەر لەوێم پێ گەی ورتەی کوردی، هەر لەوێ بوومە ڕەفیقی وردی، هەر لەوێ هاتە دەسم چلدانم. هەر لەوێ هەڵبوو شەمی کوردانم، هەر لەوێ هاتە خەوم بابایێ، هەر لەوێ کۆنە چەکم دەس دایێ. هەر لەوێ دەستی بە دەستبەندم دی، هەر لەوێ سەرەتای پەندم دی، هەر لەوێ چوومە چنەی هەڵبەستان، بوومە ئاودێری دەرووی بێدەستان. شەرت و پەیمان و بەڵێنی ئەو دەم، هەر لەبیر ناچێ هەتا هەم هەر هەم، یادی ئەو ناوە بەخێر بێ. یادی ئەو ناوە بەخێر و بێر بێ. جێگە هەڵوێستی کوڕانی شێر بێ لێرە بەولاوە تەرە و ئاوارە بێنەوە باوەشی ئەو دووبارە لێرە بەولاوە تەرە و ئاوارە بێنەوە باوەشی ئەو. بە لەبەر نەخۆشیکەمەوە با تۆزێک لەبەر نەخۆشی خۆشم بدوێن نەخۆش و دڵ پڕ لە خەمم لەشم گەرمە دەڵەی شەمم جیهان لەبەر چاوم تەمە ئەوەی پێم ئاڵاوە خەمە هاو باوەشی دەرد و خەمم ئەوەن وشکە لێو دەمم دەستی هیوای دەستی هیوای بەتاڵ کردووم بەرەو مردنی قاڵ کردووم شەخسەی مەرگم لێ باریوە بەرگ و گەڵام هەڵوەریوە لەرز و تاوم هێن لەسەرن ڕەنگە بەرەو گۆڕم بەرن جڵدەی زمان و زاراوەم یار دوچاری ئاژاوەم مەرگە میوانی ئەو جارەم ئەژنۆ شکاو پارە پارەم. مەرگە گەڕم بۆ دەگێڕێ بەرداشە لاشەم دەهێڕێ لێم وەکۆ بن خزم و برام لە ژین کوژاوەیە چرام کە دەتوانن زوو بمگەنێ دەوای نەمردنم دەنێ. ئەگەر گەل و ئەگەر هۆزن، ئەگەر شێخ و پێ پیرۆزن، ئەگەر خاوەن زێو و زێڕن، لە دەست ئەو مەرگە وەمگێڕن. ئیزرائیلە میوانی نوێم، جار جارە سەر دێنێتە سوێم، پێم دەڵێ کوا زێڕ و زێوت، کوا حاکم و میر و خێوت؟ کوا حەکیم و نوشتە و دێڕێ لە دەست ئەو مەرگە وەرگێڕێ زۆر تونیمە تەنگەتاوم ئاو دانادا گەرووی خاوم بە لۆکە ئاوم بۆ بێنن تک تک لە گەرووم تکێنن چاوم لە چاوان تۆراون زەق وەستاو و ڕاوەستاون. با بێنە لام چووک و گەورەم، وێڕا دانیشن لە دەورم، تێیان فکرم کەمێکی تر، ڕەنگە نەیان بینم چیتر. چ نەزان و چ پسپۆڕم، نۆبەی خۆمە بەرەو گۆڕم، لای ئێوە کەمێکم ماوە، ئازادم کەن ماڵتان ئاوا. کوڕی گەورەم. وەرە پێشێ بڕوانە بڕوانە بابت کوێی دێشێ زەحمەتم گەلێ کێشاوە هەمووی بۆ تۆ بەجێ ماوە کوڕم دەنگت گەلێ شیکە لە گوێم دەڵێی ساز و پیکە. دە بۆم هەڵدێرە قامێکی، قامی شینگێڕی بابێکی. سەبر سەبر لە بن سەرم، بە سۆزێکی سۆز و نەرم، بۆم بێژە ڕۆڵ، بۆم بێژە ئەی ڕۆڵەی نەجیب، سروودی بەزمی ئەی ڕەقیب. لات وا نەبێ بابت دەمرێ، لە گۆڕا سەنگەرێ دەگرێ، لە مەرگی بابت مەترسێ، دوشمن لە کێلی دەترسێ. بۆم هەڵدێرە بە دەنگی خۆش، نەشین بەڵکو شادی تۆ خۆش. هەوای ئازادی گەل بێژە، با گوێم لێ بێ جا بمنێژە. بۆ ئازادی بێژی بۆ ئازادی بەخەم نەبی بۆ ئازادی بێژی کوردی خود ناسی و ژیری وردی ئازادی پێخۆرە بەرگە ژینی بە ئازادی مەرگە. بۆ ئازادی بە خەم نەبی باشتر وایە نەبی نەبی بۆم هەڵدێرە کوڕی پیاوان بەیتی ڕۆژی ڕوونی لاوان بۆم هەڵبڵێ بە شۆرشان دژی مەغول و کۆرشان بێژە بۆم بەیتی دنیایە چەند بێ بەزە و بێ وەفایە دنیا لە کێ نەبووە دەڵاڵ کێی نەهێنا نەینا لە چاڵ. خانی، جزیری، بارزانی، هەژار، هێمن، موکریانی، سەدان هەزار لێدانی تر، خاوەن چەک و زمانی تر، بەرگی مەرگی دەبەر کردن، دە گۆڕی ڕەشی ڕاکردن. کوڕم، بە ژین بایی مەبە، کوڕی قۆشە و شایی مەبە، بۆ هەژاری خەڵک بگری، لە کەڵکی خەڵکییا بمری، بۆ ئازادی ڕاوی لاوی، پاشی مەرگ هێشتا ماوی. بە ژێردەستی ڕازی مەبە، مەیموونی دەست بازی مەبە، شەیتان داوت لە ڕێ نەدا، شەرافەتت ژێر پێ نەدا. ترس و ڕێگات پێ ترس ترس ڕێگات پێ نەگۆڕێ. بێنێ و نەڕۆیە بن گۆڕێ. بۆ من بە خەمدا مەمێنە. ڕابە خوشکەکانت بێنە. بێنە لام و مێزم لێدەن. مەڵحەمی شیوەنم تێدەن. بۆ بابی ئازادی نەدیو، بۆ کۆمەڵی خۆشی نەدیو، بۆ هەڵوەدا و تەرەکەمان، بۆ ڕووتەڵ و دڵ بەخەمان، بۆ هەژار و ڕەش و ڕووتان، بۆ شەهیدی هەڵەمووتان، بۆ دیلی ناو کۆت و بەندان، هەڵبەستن هەڵبەست و بەندان. بۆ ئازادی بژین بمرن تا دەستی ئازادی دەگرن، ژینی بێ ئازادی ژینی بە ئازادی تاوێ بەهەشتە هیچ قسەی ناوێ. بێژن بە دۆستی بڵاوم لێم وەکۆ بن هەتا ماوم پێش ئەوەی لە خاکم ڕاکەن گەردنم بە دڵ ئازاکەن. دوا مردنم وەکو شێران بگرن ڕێگە و ڕچەی مێران تەماح لەت و پەت و نەکا تووشی دار و پەت و نەکا لەگەڵ یەکا وەکو یەک بن بە کۆمەڵ بن لە یەک نەیەک یەک بن بە کۆمەڵ بن سەر دەکەون. یەک یەک بژین بن دەکەون. خۆگەز نەبن بە کەس دەبن. یانی گر بن بێ کەس دەبن. چڵپە و چڵتە نەتان گۆڕێ. باوی لاویتان نەدۆڕێ. بە ڕووسووری بژین لاون. پاش مردنتان هێشتا ماون. ڕۆڵە کوڕی خۆشەویستم هەچی شیوەنت دەبیستم مردم دێنەوە ژان چیدی بۆ من مەگری ئەمان چیدی بۆ من مەناڵێنە هەستە یاسین خوێنێ بێنە. زووتر مەلا بێنە سەرم. یاسین خوێنێکی دەنگ نەرم نەرم بخوێنێ یاسینم یاسین شیفایە بۆ دینم. شادە و یاسینم لەگەڵ بێ گڵ ناتوانێ بۆم دەغڵ بێ. شادە و یاسین بمگرنەوە شانازیمە بە مردنەوە. شادە و یاسین هاوکارم بێ قەبر دەبێ گوڵزارم بێ. باکم لە تەنیایی نابێ عەبدی خوا تەنیا نابێ. دەمم هەڵدە چاوم لگنێ باڵم لە کراسی وەدەرنێ ڕوو بە قیبلە وەرم گێڕە ماڵاوا بەخوام بسپێرە. کە چوومە سەر تاتەشۆرێ کوڕم لە لاشەم مەدۆرێ بۆ خۆت بمشۆ خاوێن و گەش کەس نەزانێ بە عەیبی لەش. لەشی مردوو هێندێ ڕەنگە بێگانە بیبینێ نەنگە پاشی شوشتن کفنم دەکەی حەواڵەی مزگەوتم دەکەی بەرەو ڕووگە درێژم کەن دەم بە دوعاوە نوێژم کەن لە دەور و بەرم دانیشن فەقێ و مەلا سۆفی ڕیشن هەتا گۆڕم دادەڕێژن دوعای بەخێرم بۆ بێژن. کاتێ لاشەم لە جاو دەگرن تۆزێ سەبرم لەسەر بگرن تا کەمێ تر بە چاوانم لە چاوی جوان و بڕوانم لە مەولا بەرەو سەفەرم لەو سەفەرەم بێخەبەرم سەفەرم دوور و درێژە نابەڵەدم سەرم گێژە. ئەو خەمەشم لەسەر بارە ناتان بینمەوە دووبارە. چیم هەیە لێم بەجێ ماوە ئەوی پێم بڕاوە جاوە جاو لەبەر و چاو لەبەرم بێ ئازوقەی. چیم هەیە لێم بەجێ ماوە ئەوەی پێم بڕاوە جاوە چاو لەبەر و جاو لەبەرم جاو لەبەر و چاو لەبەرم بێ ئازوقەی ڕێی سەفەرم دەچمە شاری جاو لەبەران بێ سەر دەبم لە نێو سەران ماڵاوا ماڵاوایە لە زیندووان دەبمە میوانی مردووان. چی زۆرترە چی زووترە ڕامەوەستن لە دارە مەیتم هەڵبەستن هەڵم گرن ڕامەمێنن مردووی گۆڕان چاوەڕێ من ژێر خاکم کەن. زوو وەمشێرن بەخوای گۆرانم بسپێرن. کۆچی من دەرس بێ بۆتان بێ خەبەر مەبن لە خۆتان دەست بە دوعاوە ڕاوەستن تەسلیمم کەن ڕامەوەستن ناوی خوام لەسەر بێنن دەزووی سەرم هەڵپشێنن بە جێگەی سەرینی نەرم بەردێ بنێنە ژێر سەرم مەلا بێنە بۆ تەڵقینم وە بیرم خاتەوە ژینم بە کوردی تەڵقینم دادا کەمێ ترسم لێوە لادا تەڵقینم با بە کوردی بێ نە ترکی نە نە ترکی و نە عارەبی بێ لە هەرەڵی و مەڕنەمووکە حاڵی نابم ئەوەندووکە بە زمانی کوردی خۆماڵی لە گۆڕیشا حاڵیم حاڵی. مەلا بێژێ کوردی هەژار خۆشی نەدی و بێ دار و بار. ئێستا ڕاسپێرت دێنە سەر چاو زەق دڵ ڕەق و بێ زەرەر لێت دەپرسن تۆ کوێندەری جندی دێوی یا نەفەری بێژە کوردێکی هەژارم خەڵکی شاخ و لێڕەوارم ئەو قوڵکەیە گۆڕی منە گیان زیندووە لاشەم ونە. لاشەم ونە، خوای مەرگ خانە خوێمە، ئەو دەزانێ هەرچی ژێمە. ئەوی پێمە دەرد و کوڵە سووتمانی ناو ماڵی دڵە، شین و کوڵی بێدادییە، هاوارم بۆ ئازادییە. ئێرە گۆڕە لێی ناترسم، تۆ نی خوایە بەرپرسم، خوا بۆ خۆی باخەبەرە. کوردی بێ کەس دەربەدەرە، بێ جێگە و پێگە و هەتەرین، بە سەردار و بێ سەردار و بێ ڕێبەرین، پێمان ئێژن کورد و کورتن، لەسەر ماف و بەشان قرتن، هەقمان نییە لێک وەکۆ بین، ئاغا و کوێخای ژینی خۆ بین. ئەو دەردە بوو پیری کردم، تووشی بیراو بیری کردم، هێندە جێگای پێ گۆڕ کردم، هەتا تووشی گۆڕی کردم، لە گۆڕی شادا نادەم، داوێنی خوا بەرنادەم. تاکو حەقمان بۆ دەستێنێ، ناهەق خۆران دەفەوتێنێ. یاران درەنگە وەمشێرن، بەخوای شێرانم بسپێرن. کێلی ڕاوچی کێلی ڕاوچی و لێ نەگۆڕێ، داوای بردۆتە ناو گۆڕێ. کێلم ڕۆژێ هەڵدەتەقێ، لە چاوی دوشمن دەچەقێ. کێلم ڕۆژێ هەڵدەتەقێ، لە چاوی دوشمن دەچەقێ. دوشمن بێ چاو سەر دەبێ، سەرشۆڕ و چاو لەبەر دەبێ. چینی هەژار دێتە سەر پێ، بێ پێ دەناڵێ بێ دەرپێ. نۆبەی تۆڵەمان دێتەوە، فرمێسکی گەل دەسڕێتەوە، دەبێتە پیاو، دەبێتە پیاو تاڵانکراو، دەپسێنێ کۆت و بەند و داو، تۆڵەی تەڵەی، تۆڵەی تەڵەی وا دەستێنێ، زاڵم چیدی موو نەپسێنێ. خوایە. خوایە ڕاوچی چیای کوردم لە تاوی ئازادی مردم کاتی ژیان لە ژین کرام دڵ پڕ لە گۆڕی شین خرام کوردی تەلان و هەڵەتم ئاتاجی ڕوحم و بەزەتم کوردی عارەبی نەزانم لە تۆ و لە بەزەت میوانم. نە زانام و نە پسپۆڕم. نە زانام و نە پسپۆڕم بۆ لێپرسینی ناو گۆڕم. تورک و عارەبان منێرە. دیسان هەڵم بڕن لێرە. چیم لێ دەکەی بیکە گەورەم لێرەش عەجەم نەبنە گەورەم. دەیان ساڵە من بێ خەوم مۆڵەتم دە باوەر کەوم. هەڵم مەستێنە لە گۆڕێ تا ئازادی دێتە گۆڕێ. کە هێزی بارووتی ڕووتان تەختی ملهوڕانی سووتان. گیانێکی نوێم بێنە بەرێ بە کراسی جاو دێمە دەرێ بێژم حەشرە حەشری گەلە کوردینە خڕ وەبن هەلە هەلی تۆڵەی تەڵە و فێڵە ملهوڕ بێ شان و مل دێڵە. ڕۆژی شادی و هەڵپەڕکێیە، خۆلێکدان و کێبەرکێیە، وێڕا دەژین بەرز و نەوی، خۆش دەبێ ژینی سەر زەوی، ڕەش و سپی دەبنە برا، ناکرێتەوە ئەوی کرا. ڕەش و سپی دەبنە برا، ناکرێتەوە ئەوی کرا. ئای کوردستان چەندە جوانی لە خاکی پاکی کوردستان کوێت پێ پڕە و کوێت پێ چووکە لەبەر چاوان ڕەزا سووکە نەوەک بووکە بۆ خۆی بووکە. ئەو بووکە گراوی زۆرن دۆست یا دوشمن ڕەش یا بۆرن. سەدان ساڵە بەرەی دوژمن بەهێز بەپێز نیخن ورگن لەسەر جوانی ئەو باڵایە شەڕە قیڕەیە شەڕ و قیڕە و هەڵایانە لێکدانیانە هەر کەس دەیەوێ مڵکی وی بێ کوردستان بۆ ئەو کەوی بێ. لەو بارەوە لێک دەکوژن، لێک دەنێژن، خوێن دەڕێژن، چەکدار بێ چەک، خاوەن پووڵ و پارە و مەچەک، شاعیر نووسەری قسە زل بە مل بێ مل، بەو خاکەوە دەڕاوێنن، هۆمەن دێنن، لێی دەنووسن، بۆی دەنووسن، جادوو تەلەسمی لێ دەکەن، سەدان فێڵی بۆ جێ دەکەن، بە تۆپ و تانک دەیترسێنن. بە تۆپ و تانک دەیترسێنن، بە تەفسیلە دەیدوێنن، دەیانەوێ بینوێنن. هێزی پیسی، مێزی پیسی تێوەرێنن، جوانێ لە جوانێ داگیرکەن، جوانێ لە جوانی داگیرکەن، خۆی پێژیرکەن. بەڵام خۆش بێ کورتەک لەبەر خێوی سەنگەر، خاوەن دەست و چەک و خەنجەر، مۆڵەتی دوژمنان نادەن، داوێنی ئەو بووکە بادەن. نەتا نەتوانراوە تا ئێستێکە دەستی تێخەن خەف لەو شاکە. کوردستان هەروا بەرچاوە، بە ڕووسووری هەروا ماوە. کوردستان بە کەس ناخورێ، بەشی کوردە و کورد نامرێ. دەمەوێ لێرەوە بچمە دێیەک، دێیەکی چکۆلە و پڕ لە دۆستی خۆشەویست بە نێوی گوێزێ، دێی دۆڵی سەقزە. دەبێت بێژم ڕێکەوتی 25 ی هەشتی 74 لە گوندی گوێزێ سەر بە شاری سەقز کوڕە کوڕەکانی شایی بەخۆی ئەو گوندە لە نوێ نوێژگەیەکی نوێداڕێژیان بۆ خەڵکی گوندەکە داڕشت. بە سەدان نەخش و دەستکری دڵگر و گرێچن بۆ خەڵکی گوندەکە دەستکری گرێچن دەستکری گرێچن کراو خستیانە بەرچاو، نان و چێشت و چەشنە کەبابی تازەباب و سەدان بابۆڵەی مڕوشکێن و شەکراویان بۆ کردە چێژگەی شوکرانە و ڕۆیە ناو زار و ورجی میوانەکانەوە. دەبێ بڵێم میوان و غەوارە لە هەر لاوە بانگ کرابوون، ئاپۆرە بوون، بەلێشاو بوون، بە تایبەتی قەتارەی مەلای ڕیشن و فەقێی شایوبەخۆ و شاعیری نیخن گا کلاسەی لێ نەدەکرد. منیش خۆم و بەختم لە ریزی گێرەی شاعیراندا بوومە سەرەی شیعرۆکان و بۆ ئافەرین لە خەڵکی زیندووی ئەو گوندە ئەو ڕستە هەڵبەستەم لە ژێر درێشمی وڵاتی خۆم ڕازاندەوە و ڕامگەیاند ئەوە ئەتۆ و گەلۆ ئەوە شیعرەکانم. گوندی گوێزێ و وڵاتی خۆم، وڵاتی دۆستانی خۆشەویست. بزەی دێتێ دەم و لێوی بەتاسم لە دڵ دەدوێ گوڕ و گاڵی حەماسم لە خۆشیدا پشووی داوە ناسم بەرەو گوێزێ لە ڕێدایە پیاسم. وڵاتی خۆم دەبینم دێتە بیرم چەکی چەشنی شکێنی لاوی ژیرم وڵاتی خۆم ببینم خەم دەنێژم لە چاوم ئەشکی شادی هەڵدەڕێژم گوڵ و خۆڵی تەلان و تەرت و لێژم. بە بێژنگی بژانگی دا دەبێژم. جەبەل حەمرینی خۆما شوێن و پاشی و پاڵی لە بیرم چێ لە ئەستۆما وەباڵی. بە پیرچۆپانە دەوری دڵنەوایم لە ئەو ڕایە شنەی شیعری دەبایم هەتا دەمرم مەحاڵە لەو جیایم لە دووری ئەو دەنازێ لە دووری ئەو دەزانم هەڵوەدایم خوا گۆڕم لە ئەو جێ بێ نەکۆڵین کراسی قیامەتم بێ پەلکەسۆڵین. نەشیو و پاڵ و لاپاڵی بە دڵ من لەبەر چاوم چەن و لاچاو و کوڵ من هەوێن و دەستەچیلەی جۆش و کوڵ من ئەوینە و تێکەڵاوی ئاو و گڵ من دەمێ مردم لە ئەو کێوەم بنێژن گوڵاوی لەش بە بێژانێ بڕێژن. هەتا پڕمەی لە گوێ بێ ئەسپیاخی هەتا هەتوانێ دڵ بێ بوغدە داخی هەتا بالۆرە بێژم بچنە شاخی هەتا ئاودێری گوڵ گوڵ بێ لە باخی نە دڵ پیرە و نە پیرێکی دەبینم دڵم تێرە و بە دڵ ڕازی لە ژینم. من و شاخ و فڕەی باڵی شەهێنان شەو و شوان و تەقەی زەنگی شەوێنان بەهار و بندەوار و گوێ کولێنان. کەرە و شیرێژ و وێرەی مەچکەجێ نان دەسا چی دی دەوێ شاعیر لە ژینی بەتینتر کە کوڵ و ناڵە و ئەوینی. گەش و بەرچاو و بەرزە ناوی گوێزێ وەکوو ڕووگەی دڵانە ڕاوی گوێزێ گەش و قۆچاخ و ڕەندە لاوی گوێزێ. شیفای دەردی دڵانە ئاوی گوێزێ هەچی جوانی پەرستە بستە گوێزێ لەوی زیاتر پەرستوویە لەوەی زووتر پەرستوویە دەبێزێ چ ڕێبوارێ بە گوێزێدا گوزەرکا بە چاوی دڵ کە بڕوانێ هەتەرکا لەمەولاوە دەبێ تەرکی سەفەرکا دڵی دەبزن. دەبێ هەر سەر بەدەرکا وەکو سحرێکی نوێ وایە وڵاتی دڵێکی تێکەوێ سەختە نەجاتی. لە جێگەم کێ لەوێ لاوە لە ڕاوێ دڵم لەو جێگە دزراوە بە چاوێ بە هێواشی بڵێن هەنگاوێ باوێ نەکا گیانی منی بەر بێ نەکاوێ. وەباڵی دڵدزار و تێشکاوێ بە فیڕۆ بێتە سەرشانی نەکاوێ. مەلا ڕیشەم لەبیر ناچێ لەوێ بوو وەکوو شەمعێکی ڕووناکی شەوێ بوو دڵی وریا بوو دەریا بوو بە پێ بوو. وتەی پڕپیت و پڕتین و بەجێ بوو، لە ئەوڕا نێوی گوێزێ هاتە نێوان، نەوی نەکراوە تا ئێستێ بە دێوان. مەلا ڕشە مەنزوور حاجی مامۆستای گوێزێیە، مەحموودی. فەقێلەی مێزەری ڕەشیان لەسەر بوو، سەدان پیت و وتەی گەشیان لەبەر بوو، هەموو ورتە و وشەی دەمیان هونەر بوو، لە هەندەریان هونەر دەستی تەکەر بوو، مەلایەک وا وەڕازێنێ فەقێیان، دەبێ واژەی لە زێڕ گیرێ لە جێیان. لە گوێزێدا لە لاموچەی تەڕ و زەل گەلێ باوە کەبابی کاوڕ و قەل فەقێ ڕەشکە و مەلای وشک و تەوەزەل بە بێباڵی وخر بن ببنە خەرتەل. یەکێ بخوا و یەکێ بدزێ دڵوسی، یەکێ بێژێ بە شمدە هەی گەڕوسی. بە وێژەیەکی پووا و خاو و گێژم، لەمەر خەڵکی لە گوێزێدا چ بێژم؟ هەچی بیڵێم و بیجووم و بوێژم، هەچی بیڵێم و بیجووم و وەبێژم، لەسەر دەریاوە خشتی گڵ دەپێژم، مەگەر بێژم هونەر چی دێتە بەردەم، لە گوێزێدا هەوێنی دێتە بەرهەم. لە گوێزێدا لە ماڵی خوام ڕوانی، وتم بۆ هێندە بەرزی خۆ خوانی، مەگەر کابەی دڵ و ڕووگەی ڕوانی، چ میعمارێ بە تۆی بەخشی جوانی، بە حەشتی بێ بەخۆی و دای و بابی، نەفەوتێ تا ئەبەد خێر و سەوابی. خوا گوێزێ بپارێزی لە چاوان، لە باوەشیان نەتۆرێ نووری چاوان، پتەوتر بێ خوا هەنگاوی لاوان، بە پاکی بچنە گۆڕێ نەک بە تاوان، مبارەک بێ دەقی مزگەوتی پیاوان. لە دای و باب و کیژ و پیر و لاوان. خوا وا ماڵی تۆیە لێی بەزیوین، لە دەست شەیتان و نەوسی دژ ڕەویوین، بەرەو قاپی بەزەی تۆ لێ نەویوین، پەسیوێکمان نەدەیتێ بێ فەسیوین، پەناهێنین و بەخشینە ڕەجامان، پەنایەکمان نەدەیتێ کوا پەنامان؟ بەسە شاعیر دەمەی ڕێسە چ دێژی، لەسەر خۆ بە هونەر چی دین نەڕێژی، هونەر فەوتا گوڵۆڵەی کەوتە لێژی، بە کەشکێکە هونەر متری درێژی، کەشک زۆرە لە گوێزێدا هەڕاجە، بە بێ پووڵ و کڕین و خەرج و باجە. ئەوەی ماڵی هەیە دایم خورێنە، ئەوەی دێز و دزێ و دڵشکێنە، ئەوەی خۆخۆر و خوار و خۆبەزێنە، وەبەر کوتکی لەبەر کوتکی حەمەی سەوزەی مرێنە. هەموو دیاری دەس و مستم دوعایە. دەم و دەستێ قبوڵی کەی خوایە هەموو دیاری دەس و مستم دوعایە دەم و دەستێ قبوڵی کەی خوایە. دەبا ساحەبی زەفتەکەش کاک لوقمانی کوڕی کاک خدری فەرەجاغای بە دووسێ شعری تەڕتەڕ وەکەین و بەڵکو ئینشاءاللە و تەعالا لە بن سێبەری دڵتەڕی وێدا ئێمەش دەمە پڵاوێکی بخۆین. چوارینە دەسی شعرم دەمی شعرم دەمێ تۆی دی دەمی شعرم دەمی تۆی دی لە خەودا دڵ و دین و ژیانی خۆی بە ئەودا لە گەرمی لێوی تۆوەن لێوی شعرم کە بەرچاوە بڵێسەی گڕ لە ئەودا. لە جێژوانی شەوێ دی تا بەیانی چ دەردێکی بە مندا چاوەڕوانی چ نەنگە بۆ کچێکی کوردەواری دەمێ وادە و دەمێکی دی ژیوانی. بە نازی تۆ لەبەر بادا بەروبووم. لەسەر تۆ بوو لە دەستمدا هەتی بووم لە مەیخانەی خەمی تۆدا گوڵی من دووچاری سەد گوڕ و شین و تەزوو بووم. سەر و ئەستۆ لە پێ سەر و ئەستۆ لەبەر پێ تا نەوی بوون. دوو چاوم تووشی تانەی بێخەوی بوون بە خوێنی دڵ لە مافەی باخەڵی تۆ هەتا جووتێ هەوێردەم بۆ کەوی بوون. شەوە دەست و دەم و داوێن سرەوتوون دز و ڕێگر دڕ و دارۆخە خەوتوون. کەچی دەستی بزۆزی تۆ لە بەختم. لە نابێ و وا مەکە و لاچۆ نەکەوتووی. دە بەس بشکێنە ئاوێنەی دڵی لاو، بەشی بۆ هەر تماشا بێ لە باڵاو. گوڕووی ماچێکە تا ماوم لە گۆڕێ، لە گۆڕا هەر کراسێکە و گەزێ جاو. دڵم هەر وەک گوڵ و لەرزانە لە گوێت، نە حەجماوە سڵ و لەرزانە لە سوێت. لەسەر بەرماڵ و تاتی نوێژی فەرزم، لەگەڵ جووتێ مەم و پاوانە دەدوێت. هەتا عیشقت لە دڵدا بێ گەشاوەم، لە شادیدا گەش و ڕوون و حەساوەم. هەتا دەستم مەمێ بگرێ شەوانە، دەرک ناکەم کە من پیر و گەڕاوم. لە ڕوومادا مەپۆشە گەردنی زەرد، لەمە زیاتر مەچێژە پێم کوڵ و دەرد. قەرارم چووکە ماچێ بوو لە کوڵمت، بە قەولی خۆت وەفا کە ئەی کچی مەرد. مەدە تانە لە دوو چاوی بەتانم، بەرەو تیری مژا مژۆڵی تۆ نیشانم. دە گوێ بێنە پەنا کورکەی دڵی تەنگ، بەزێکت بێ بە ناڵینی شەوانم. بەهار و تاوە باران و کەژ و کۆ، لە ئەشکەوتی تەڕ و بڕدا من و تۆ، چ خۆشە دوو بە دوو تۆ بە شکێن بین و باڵی لەش بە لەش بگرینە ئەستۆ. گوڵی من وا سەرم نانا لەبەر پێت، لەمە زیاتر مەبووژێنە دڵی شێت، دەسی تاسەم بە داوێنی بەزەر بێ، هەلەو ئەوشۆ ئیجازەم دە لەسەر جێت. بە دڵ ڕووت بینەوە هەردوو لە خێڵان، گرێ دەین پێکەوە بسک و سمێڵان. دەمێ دەستە و ملان و دەم لە دەم بین، ببینە مشتەری کوڵم و تەوێڵان. گوڵم تەیری تەلانی بێ بژیوی تێمیسکە گوڵم تەیری تەلانی بێ بژیوی لە دەستداڵی خەیاڵی دژ ڕەویوی. کچی کوردی هەرێمی یا فرشتەی لە نێو عەرشی خواییدا فڕیوی. تکەی ئیلهامی ئاونگی ئەوینی لەسەر پەلکی گوڵی شیعرم وەریوی. لە پارێزی گزەی شیعرم دەترسی کەوا تێمیسکە سەر لێوی گەزیوی. بە ڕەش گیراوە ڕۆژی ڕوونی بەختم کەوا چارشێوی ڕەش دەوری تەنیوی. بە هەڵوێستی شل و شەرمن دیاری پەپوولەی باخە کوردێکی هەتیوی. لە مێژە دڵ بە دووتا دێ دەزانم لە نێو هەستێکی ناسکدا بەزیوی. هەلەو دەستم لە ئەستۆکە هەتا کەی لە نێو تەبعی تڕی ڕاوچی خزیوی. هەلەو دەستم لە ئەستۆکە هەتا کەی لە نێو تەبعی تڕی ڕاوچی خزیوی. کچێکی ئەدیبی دەبیرستانی داوای شیعرێکی سیحراوی لێ کردبووم و منیش ئەو هەڵبەستەم بۆ پاکەت کرد و بۆم نارد. بە نێوی بەرۆکی داخراو. گوڵم شیعرێکی لێویستم نەبیسراو و نەگوترابێ، وەکوو لێو و دەمی کیژێ نەمژراو و نەگەزرابێ. وەکوو سرتەی خەیاڵی کیژە کوردێکی خەیاڵی بێ، مەمی چیرۆکی بۆتانی. لەسەر دوو مەم نەکوژرابێت. بڵێسە و ئاگر و گڕ بێ کە وشک و تەڕ بسووتێنێ، بە نووکی چەرخی دڵداری سەر و بەر تازە چنرابێ. لە پێچاڵی تەنینمدا گوڵم نیمە وشێکی وا. بە ئاورگی ئەوینی کۆنەوە جارێ نەبرژابێت. لە جێژوانی خەیاڵی لە جێژوانی خەیاڵاتە وەها دزراوە شعری من. هەمیشە هەر دەبێ لار و لەڕ و لاواز و پرژا بێ. بەرۆکی داخراوی گوڵ دەمی شیعری تەڕی بەستووم. بەرۆکی داخراوی گوڵ دەمی شیعری تەڕی بەستووم. دەمێ شیعری تەڕم بۆ دێ بەرۆکی گوڵ نەبەسترابێ. لە هەندەرتا گزەی هەستم نەهەندرابێ گلەی ناوێ. سروشتی شاعیری وایە دەبێ هەستی نەهەندرابێ. هەتەن ڕاوچی بەشی شیعری تەڕم ئەمما بە گیانی تۆ نییە وەک.